شێوازی دابەزاندنی فۆنت لەسەر کۆمپیوتەر چۆنە؟ لەگەرمان بن با لۆتان باسی بکەین. دووبارە هاتنە لاتان بە بەرنامەیەکی دیکە لە زنجیرە بەرنامەکانی فێرکاری Microsoft Office Word. لەو بەرنامەیە دەمانەوێت فێرتان کەین هەر فۆنتە کە خۆتان حەزتان لێیە لەسەر کۆمپیوتەرەکەتان نەسبی بکەن زۆر بە ئاسانی. با بڕۆین سەر کۆمپیوتەرەکەمان. پێش هەموو شتێک ئەو شتە کە زۆر گرینگە دەبی باسی بکەین بۆ دابەزاندنی فۆنتەکان لەسەر کۆمپیوتەرەکەمان پێویستە فایلی نەسبی فۆنتەکەمان هەبێ فایلی نەسبی فۆنت چییە؟ ئەگەر تەماشا بکەن لەو folder ەی مە لەسەر نووسرای فۆنت با بچم ناوی بزانم چی تێدایە مەجموعەیەک فۆنتی تێدا شەش دانە فۆنتی تێدایە ئەوە فایلی نەسبی فۆنتە ئەگەر ئەو فۆنتانە نەسب بکەین دەتوانین لەناو کۆمپیوتەرەکەمان بەکاربینین یەک ڕوونکردنەوەی زۆر بەسیتان بدەمێ ئەگەر تەماشا بکەن لێرە کۆمەڵێک فۆنتی جوانمان هەیە هەرێک لەوانە نوع فۆنتەکەن لۆ بەکارهاتنی هەرێک لەو فۆنتانە کە دەبینین کە لێرە توانن هەری بژێرن لە menu ی home لە بەشی فۆنت توانی هەری بژێرن پێویست دەکا یەک دانە لەو فۆنتانە نەسب بکەین کەواتە هەرێک لەو فۆنتانە کە لێرە دەبینە بەکارمان هیناوە یەک دانە فۆنتی ئەوها لۆی نەسب کراوە تایبەت بە فۆنتەکەی خۆی ئەو فۆنتانە چین لە شوێ هاتین و کو بەکاردێن تەماشا بکەن ئەو فۆنتانە شخصێک ئینسانێک وەکو من و تو دروستی دەکا ئەو فۆنتانەش کە دروستی دەکەن هەندێک کەس هەیە فۆنتەکان کە دروست دەکەن بە خۆرایی بە بەلاش ئەو فۆنتانە لە ئەنتەرنێت دادن هەتا هەموو کەسە بەکاردن بەکاری بینن بەڵام هەندێک کەسی دی هەیە بە مافی خۆی دەزانێت کە ئەو فۆنتانە دروستەکە بە پارە بیفرۆشە واتە بە بەلاش نامانداتن بە پارە بیکڕین ئەوەش حەقی خۆیتی چونکە دروستکردنی فۆنت ئیشی هەموو کەسێک نییە ماندیبوونێکی زۆر زۆری تێدایە با بچین سەر فۆنتەکانمان شێوازەکانی نەسبکردنی فۆنتان پێ برم چەند شێوازێکمان هەیە لۆ نەسبکردنی فۆنتەکان لێرە فایلی فۆنتەکانمان هەیە هەرۆک باسمان کرد ئەگەر تەماشاکەن هەریک لەوانە فۆنتەکەن کە دەمانەوەی نەسبی بکەین ڕێگای یەکەم لۆ دابەزاندنی فۆنت لەسەر کۆمپیوتەرمان ئەگەر تەماشا بکەن لێرە بە لەو فۆنتە دەست پێ دەکەین دەتوانین لەسەری دوو جار کلیک بکەین دوو جار کلیک لەسەر ئەو فۆنتە دەکەینەوە بە دوو جار کلیک کردن ئەگەر تەماشا بکەن لێرە نووسرایە install install لێرە دێ ئەو سەفحەیە دێ ئەو سەفحە دەڕوا ئەو سەفحەکە ڕۆی بمانای ئەوەیە کە فۆنتەکەمان نەسب کرا لەسەر کۆمپیوتەرەکەمان هەروەها بە ئاسانی لێرە close ی دەکەی ئەوە دەڕوا شێوازێکی دیکەمان هەیە لە نەسبکردنی فۆنتەکەمان ئەو شێوازەی هەیە کە دەتوانی با فۆنتەکەی دی کلیکی ڕاست لەسەر دەکەی نووسرایە install install لێ دەی دیسان ئەو سەفحەیە دێ ئەو لاپەرەی دێ دەڕوا تاو ئەوەش شێوازێکی دیکە بوو لە نەسبکردنی فۆنتەکان دوو شێوازمان باس کرد زۆر ئاسان بوو هەمووتان توان ئەنجامی دەن شتێکی وا قورس نییە زۆر زۆر ئاسانە ڕێگایەکی دیکەمان هەیە لۆ نەسبکردنی فۆنتەکان دەتوانین بینە ئەو folder ەکە هەیتمان فۆنتەکان select دەکەی بە ماوس select دەکەی کە select مان کرد پای select کردنەکان دەتوانی فۆنتەکانمان دیسان کلیکی ڕاست install لێ دێ ئەگەر حەزمان لێ بوو یان دیسان لە یان دەتوانی کۆپی بکەی فۆنتەکان کۆپی دەکەی دەچی ناو کۆمپیوتەرەکەت drive ی C لە drive ی C لێرە window مان هەیە کلیک لەسەر double click لەسەر window دەکەی ئەگەر تەماشا بکەن لێرە ناو folder ەکان folder ێکمان هەیە بەناوی fonts folder ی fonts دەکەینەوە تۆزێک ڕادەوەستن هەتا ئەو سەفحێتەوە load دەبی load بوو لێرە ئەگە تەماشا بکەن هەموو فۆنتەکان کە ناو کۆمپیوتەرەکەی مە نەسب کراوە هەمومان پێ نیشان دەدا ئەوە هەموو ئەو فۆنتانەیە کە لەناو کۆمپیوتەرەکەی مە نەسب کراوە دەتوانین لێرە لە جێیەکی بەتاڵ جێکی بەتاڵ نەک لەسەر ئەوانە فۆنتەکان نە جێکی بەتاڵ دەتوانین کلیکی لای ڕاست دەکەین کلیکی لای ڕاست right click دەکەین paste ی لێدەی کە paste مان لێدا تەماشا بکەن ئەگەر ئەو ئیعازەتان لۆ هات ئەگەر ئەو ئیعازەتان لۆ هات تەماشا بکە ئەوە پێمان دەێت کە ئەو فۆنتە پێشتر لە ناو بەو ناوە ناوی دیما عبدی دەێن ئەو فۆنتە بۆ ناوە پێشتر لە ناو کۆمپیوتەرەکەمان نەسب کراوە ئایا دەتێت دووبارە نەسبیکەی ئەمان دەێن بەڵێ دووبارە نەسبی دەکەین لێرە دیسان ناوی فۆنتێکی دیکەمان داتن دیماوێ بدەرا فۆنتەش دووبارە نەسب کرا دیسان yes لێت ئەوە لەبە ئەوەیە کەم ئەو فۆنتانە پێشتر نەسب کرا ناو کۆمپیوتەرەکەم ئەگەر نەسبتان نەکردبی ئەوەی نادە خۆی یەکسەر دەڕوا لەبە ئەوەی ئەو پەیامە زوو زوو نێت و بێزارمان نەکات لۆ هەموو فۆنتەکان. کلیک لێرە دەکەین yes ی لێ دەی فۆنتەکان هەموو دەڕوە هەموو فۆنتەکانمان لۆ نەسب دەکا. ئەوە شێوازێکی دیکەی نەسبکردنی فۆنتەکان بوو. ڕێگاکی دیکەمان هەیە دەتوانین بێ ناو control panel control panel ناو start مان هەیە دەگارەی لە دوو control panel ئەگەر نا لە ناو search ی ویندۆزەکەتان دەتوان بنووسن control panel کۆن هەر پیتەکان یەکەم لێت دێ خۆی control panel مان پێدا control panel کلیکی لەسەر دەکەی کە هاتی ناو control panel ئەگەر ئەگەر لێرە ئەو view باە لەسە category بوو دێکەینە large کە کردمانە large تەماشا دەکەی لێرە folder ی فۆنتمان هەیە هەر عینەن وەکو ناو drive ی C هیچ فەرقی نییە وە لەگەر ڕێگاکەی پێشتر کە باسم کرد یەک شتە هیچ فەرقی نییە هەردووشتیان دەمانباتە بە یەک جێگا تەماشا دەکەی هەمان folder ی فۆنتەکانە ئەو فۆنتانێک لەناو کۆمپیوتەرەکەمان نەسبکراوە پێشتر هەومان هەیە لێرە هەومان کۆپی دەکەی فۆنتەکان لەم folder ەکان کۆپی دەکەی دی لێرە paste ی دەکەی ئەوش ڕێگایەکی دیکە لۆ نەسبکردنی فۆنتەکان بەڵام یەک تێبینی هەیە حەز دەکەم بزانن زۆر جار هەیە فۆنتێکمان هەیە دەمانەوەی بیدەنە کەسێکی دیکەش بەکاری بینی ئەوەش ڕێگاکەی زۆر ئاسانە ئەو فۆنتەکە حەزمان لێە شخصەکەی دیکە بەکاردێنی یەکەم جار دەبی ناوەکەی بزانن زۆری زانی ناوەکەش زۆر ئاسان دەتوانین لۆ نمونە کلیک لەسەر تێکستەکە دەکەی لێرە لە هەر لە هەر وشەی بێ فەرقی نییە المهم ئەو فۆنتە کە مە حەزمان لێیە کە کلیک لەسەر دەکەی لە بەشی فۆنت لە بەشی فۆنت ئەگەر تەماش دەکەی یەکسەر ناوەکەمان پێ دەدات لێرە نووسیتی یونیکۆد پەشێ ئەگەر کلیک لەسەر ئەویان بکەی ناوەکە یەکسەر دەگۆڕدرێت ناوی ئەو فۆنتە ئیران ئیران سانس ئیران سانسە بەو شێوەیە کە کلیک لەسەر دەکەین ناوەکەمان پێدەدا ئەویان نۆتۆ نەسخ عەرەبیکە کە ناوەکەمان زانی دەتوانی بێ لە folder ی فۆنت فۆنتەکەی ببینیەوە بە هەمان ناو لە دوو دەگەڕێ کە فۆنتەکەمان دیت لۆ نمونە بابرەی ئەو فۆنتەیە کلیکە ڕاست لەسەر دەکەی کۆپی دێ دەرەوە کە هاتی دەرەوە paste ی دەکەی کە paste مان کرد ئەوە دەکە فایلی نەسبی فۆنتەکەمان دەتوانی ئەو فۆنتی بدەی بە هەر کەسێک کە حەزی لێ بەو شێوازانە کە باسمان کرد تازە لۆ خۆی نەسبی دەکە لەسەر کۆمپیوتەرەکەی و بەکاری دێنی ئەوە بوو بابەتی نەسبکردنی فۆنت لەسەر کۆمپیوتەر بابەتێکی زۆر ئاسان بوو هیوادارم هەمووتان سوودتان لێ وەرگرتبی. شێوازی نەسب کردنی فۆنتمان باس کرد لەسەر کۆمپیوتەر هیوادارم سوودتان لێ وەرگرتبی تکایە ئەو ڤیدیۆیە share بکەن لەوە کەسانی کە دەزانن سوودی لێ وەردەگری هەروها کەنالەکەمان subscribe بکەن و لایک comment یش بکەن و share ەکان لۆ هاورەکانتان زۆر سپاس کە لەگەرمان بوون بە هیوا سەرکەوتن.